سی وشەی فارسی فێر بە خێرا و ئاسان. ئۆقیانوس، ئۆقیانوس، زەریا، داریا، داریا، دەریا، چشمێ، چشمێ، کانی، خەلیج، خەلیج، کەنداو، ئێستاخر، ئێستاخر، مەلەوانگە، ئەندازێ، ئەندازێ، ڕادە، قۆلێ، قۆلێ، لووتکە، مشاوێر، مشاوێر، ڕاوێژکار، مشاوێرێ، مشاوێرێ، ڕاوێژکاری، تەنزیم کننده، تەنزیم کننده، ڕێکخەر، دەستگاه گوارش، دەستگاه گوارش، کۆئەندامی هەرس، خودکەفایی، خودکەفایی، خۆبژێوی، تەحقیر، تەحقیر، سووکایەتی، زیردەریایی، زیردەریایی، ژێرئاوگەڕ یان ژێردەریایی، سیمکشی، سیمکشی، تەلبەند، خشونەت، خشونەت، توندوتیژی، بەهانێ، بەهانێ، بیانوو، لەجباز، لەجباز، لەسەر، تەراکم، تەراکم، چڕێتی، نەسل دەر نەسل، نەسل دەر نەسل، پشتاوپشت، بازجوویی، بازجوویی، لێپرسینەوە، مستەدام، مستەدام، بەردەوام، بیڤێ، بیڤێ، بێوەژن، پەسەنداز، پەسەنداز، پاشەکەوت، سفارش، سفارش، ڕاستپاردن، سیا، سیا، ڕەش، سەیار، سەیار، گەڕۆک، سفید، سفید، سپی، گەرم، گەرم، گەرم. تکایە هاوڕێیان بیرتان نەچێت چەناڵەکە سەبسکرایب بکەن. بە هیوای سوودبینین.